حکوومەتی وفاقی نیشتیمانی لە ڕۆژاوای لیبیا لە 5 2015 ئۆپەراسیۆنی هێزەکانی بونیانی مەرسوسی ڕاگەیاند و هێرشی کۆنتڕۆڵکردنەوەی ناوچەکانی میسراتە و سیرتی دەست پێکرد. لە درنە و سبراتەش داعش لەگەڵ هێزەکانی ئەنسار شەریعەی سەر بە قاعیدە و هێزەکانی ئەنجومەنی شوڕای موجاهیدین ڕوبەڕووی یەک بوونەوە و لاچارکران بەکشانەوە بۆ شاری سیرت. ئێرە گۆڕەپانی شەهیدانە لە پایتەختی لیبیا لە وڵاتەدا هاوشێوەی ئەو دوو ئاڵایە دوو حکوومەت و دوو سوپا هەن. بەدەر لەوەش پەرلەمانێکی پەکخرا و دەیان گروپی چەکدار کە هەندێک لەو گروپانە لە نێوخۆی خۆیاندا بەرامبەر بە یەک چەکیان هەڵگرتووە. لەلایەکی دیکەش شەڕ لە سرد دژ بە داعش بەردەوامە. لەسەروی هەموو ئەمانەشەوە کێشە گەورەکەی خەڵکی لیبیا گرفتی داراییە. دانیشتوانی تەرابلوس بە دوای بژێوی ژیانی ڕۆژانەیاندا دەگەڕێن. ئەگەرچی شەڕی داعش لێرەوە 600 کیلۆمەتر دوورە، بەڵام هێشتا ئارامی باڵی بەسەر پایتەختدا نەکێشاوە. ئەوەی کە هەیە تەنها ڕواڵەتە، چونکە بەشێکی زۆر لە خەڵکی ئەم شارە ڕۆڵەکانیان لە سەنگەری ڕوبەڕووبوونەوەی داعشدایە و خۆشیان سەرقاڵی جەنگێکی دیکەن کە بەرۆکی هەموو دانیشتوانی تەرابلوس و خەڵکی لیبیای گرتووە. ئەویش جەنگی داراییە. پارە لە بانکەکاندا نەماوە و دیناری لیبی بە بەراورد لەگەڵ دەستپێکی شۆڕشی لیبیا دژ بە موعەمەر قەزافی 4 هێندە دابەزیوە. واحد منكم خلي يحكي لي الوضع هون الوضع الاقتصادي كيف يعني؟ أزمة السيولة هي المشكلة. أزمة السيولة. أزمة السيولة هي المشكلة. الوضع الاقتصادي أزمة السيولة. أزمة السيولة فقط. أزمة السيولة لها طبعا سببها أزمة سياسية. أزمة سياسية. هي سببها السيولة. السيولة ما فيش الناس ما تعيش. أنا أرى يعني هذه ليبيا مقسمة على يعني حكومتين، أليس أكثر من حكومتين؟ مش متفاهمين. مش متفاهمين، فيش حكومة معترف بها كاملة. كل واحد عليه ليلة يقولوا، فهمت كيف ولا؟ لما يتفقوا تولي حكومة واحدة، هم مش متفقين. يعني المشكلة الاقتصادية هو السياسية سببها. ثلاث حكومات تتكلم منها. هذه هي السبب.
حکوومەتی لیبیا لە ڕێگەی کەناڵە فەرمیەکانەوە داوا لە گروپەکانی نێو حکوومەت و دەرەوەی حکوومەتیش دەکات کە بە پێی یاسا مامەڵە لەگەڵ ڕۆژنامەنووساندا بکەن. ئەوانی کە دانراوە ئاماژەیە بۆ ئەوەی کە لیبیا بەگشتی بۆ ڕۆژنامەنووسان شوێنێکی هەڕەشە لێکراوە و ڕۆژنامەنووسانە بێ زۆر بەوردی و مامەڵە بکەن و پەیوەندی تۆکمانە بێ لەگەڵ دەستگایەکانە تاوکو کارەکانی خۆیان بکەن. پاش وەرگرتنی مۆڵەت و ڕێکارە یاسایەکان دەمانەوێت تەرابلوس بەجێبهێڵین و بەرەو میسراتە لەوێشەوە بەرەو سیرت بەڕێ بکەوین تاوەکو بە چاوی خۆمان ئاوابوونی خۆری داعش لە لیبیا ببینین. لە مانگی 12/2014 داعش لە شاری درنا لە خۆراوەی لیبیا دەرکەوت. داعش لە لیبیا هەرزوو دەستیان بە پەل هاویشتن کرد و جگە لە درنا بەشێک لە بنغازی و سبراتیان کۆنتترۆل کرد و لەوێشەوە هێرشیان دەست پێ کرد بۆ کۆنتترۆلکردنی شاری سرد لە ڕۆژهەڵاتی لیبیا. پاشان داعش هێرشەکانی بۆ کۆنتترۆلکردنی میسراتە دەست پێ کرد. بەڵام حکوومەتی ویفاقی نیشتیمانی لە ڕۆژهەڵاتی لیبیا لە 5/5 2015 ئۆپەراسیۆنی هێزەکانی بونیانی مەرسوسی ڕاگەیاند و هێرشی کۆنتترۆلکردنەوەی ناوچەکانی میسراتە و سیرتی دەست پێ کرد. لە درنەش داعش لەگەڵ هێزەکانی ئەنسار شەریعەی سەربەقاعیدە و هێزەکانی ئەنجومەنی شورای موجاهیدین ڕوبەڕووی یەک بوونەوە و ناچارکران بەکشانەوە بۆ شاری سرد. پاش حوت مانگ دەوترێت شەڕگەیشتووەتە کۆتابەشی شاری سرد. لەگەڵ هێزەکانی بونیانی مەرسوز بەڕێگاوین بۆ گەیشتن بە بەرەکانی جەنگ. ئێستا ئێمە گەشتین بە دوای خاڵی ڕوبەڕووبوونەوەی چەکدارانی داعش و هێزەکانی بونیانی مەرسوس کە لێرەدا هێزێکی شەڕکەری دژ بە داعشەوە دەمانەوێت لە نزیکەوە ئەو شەڕ و ڕوبەڕووبوونەوەانە بە چاوی خۆمان ببینین. شاری سرد بۆ ڕۆژنامەنووسان مەترسیدارترین ناوچەیە لە شەڕی دژ بە داعشدا. لەم شارە لە سەرەتای ڕوبەڕووبوونەوەکانەوە لەگەڵ داعشدا 3 ڕۆژنامەنووس کوژراون کە یەکێک لەو ڕۆژنامەنووسانە هۆڵەندی بووە و 10 ڕۆژنامەنووسی دیکەش بریندار بووە. بۆیە جم و جوڵکردن لەم ناوچە بۆ ڕۆژنامەنووسان وەگەیشتن بەم ناوچانە مەترسیدارە چونکە ئەو شەڕێکە لێرەدا هەیە شەڕی قەناسە و شەڕی ماڵ بە ماڵە کە چەکدارانی داعش لەگەڵ هێزەکانی بونیانی مەرسوود ئەنجامی دەدەن. لێرە هێزێکی زۆر کۆ کراوەتەوە ئەوەی کە مەترسی هەیە زۆربەی و کۆڵانانە چەکدارانی داعش قەناس بەدەستیان لەم ناوچانە جێگیر کردووە بۆیە هاتوشۆکردن لەم ناوچەیە کەمێک ئەستەمە و شەڕێکی ئەوەی کە هەیە شەڕێکی زۆر قورس هەیە و هەموو هێزەکان لێرە خۆیان کۆ کردووەتەوە وەک دەبێت وەک دەبیسترێتەوە دەنگی تەقەی یاخۆت ئەو هێزانەیە کە لێرە ڕوبەڕووی چەکدارانی داعش دەبنەوە. یەکێکە لەو گەڕەکانەی کە چەکدارانی داعش دەیان ئۆتۆمبیلی بەمی ڕێژکراویان تێدا چەقاندووەتەوە. ئۆتۆمبیلێکی بەمی ڕێژکراو لەوێ ئۆتۆمبیلێکی بەمی ڕێژکراوی دیکەی لێرە هەموو ئەم کۆڵانە بۆ بە وێرانە
سەرنجامی ئەو شەڕ و ڕوبەڕووبوونەوەیانە لەگەڵ چەکدارانی داعشدا کە لێرەدا هەیە لێرە ئەبێ زۆر بە وردی مامەڵە بکە یاخود بجوڵیتەوە ئەویش ئۆتۆمبیلێکی دیکەی چەکدارانی داعشە کە لەوێ تەقیوەتەوە کەواتە لە نێو هەموو ئەم ماڵانەدا چەکدارانی داعش ئۆتۆمبیلی بەمین ڕێژکراویان بەکارهێناوە لە نێو هەموو ئەم گەڕەکانەدا ئەگەر ئەو وێنانە ببینین لێرە بە هەمان شێوە ئۆتۆمبیلی چەکدارانی داعش هەیە هون في قناص هون في قناص هذا الحي صار شوي بس شوية هيك خذي صار والله توزيع أم لا بقرن لا چونکە خناس بەدەستی لێیە وەک دەبینرێت لە نێو ئەم ماڵانەشدا ئۆتۆمبیلی چەکدارانی داعش گڕی گرتووە لێرە شەڕ کۆڵان بە کۆڵانە یاخود ماڵ بە ماڵە ئێستا ئەو ماڵی کە لێرە بەدەست هێزەکانی بنیانی مەسعودەوە ماڵی ئەو دی و بەدەست چەکدارانی داعشەوەیە و ئێرە مۆلیدەیەکە کە چەکدارانی داعش بەکارێن هێناوە دەچینە دوایین خاڵی ڕوبەڕووبوونەوەی ئەم هێزانە دەمانەوێت لە سەربانی ئەم خانووەوە وێنەی ڕوونترمان دەستکەوێ ئەو دووکەڵەی کە دەبینرێت شوێنی چەکدارانی داعشە کە دەمەتر لەم هێزانەوە دوورن هەندێک جاریش دزە دەکەن بە جۆرێک لەم هێزانە نزیک دەبنەوە تا دەگاتە شەڕی نارنجۆک ڕێگە نەدرا لەم جێگایە بمێنینەوە پاشات نەخوارەوەمان بەدوو خولەک لەو جێگایەی ئێمە چەکدارێک بە قەناسی داعش گیانی لەدەستدا دەچینەوە شوێنەی کە چەک و جبەخانەی چەکدارانی داعشی لێ دەستی بەسەرا گیراوە مەترسی داڕوخانی هەموو ئەو خانوانە هەیە کە پێیدا تێپەڕ دەبین بەهۆی ئەو شەڕە قورسەی کە تێیدا ئەنجام دراوە ئێرە شوێنی چەک و جبەخانەی چەکدارانی داعش بووە دەکەوێتە کۆتایی سرتەوە چەندین جۆر چەکی چەکدارانی داعش لێرەدا بەجێماوە ئەمانە هەمووی ئەو ئۆتۆمبیلانە بۆ کە چەکدارانی داعش ئامادەیان کردووە
شەڕە قورسەکەی چەکدارانی داعش لێرەدایە وەک دەبینرێت ئێرە دوای خاڵی ڕوبەڕووبوونەوەی هێزەکانی بنیانی مەرسوس و چەکدارانی داعشە لێرە شەڕێکی زۆر قورسەیە ئەوە دەبینێت تەقەی چەکدارانی داعش بە ئاسانی دەگاتە ئێرە. إذن البيوت لخط البحر دخلون الشباب اليوم الصبح. اليوم دخلوا اليوم هذا البيوت هذينا وهذين. المجموعة هذه المجموعة هذه. وما زال عندك المدرسة هنا ومجموعة مساكن جنبها. يعني هلا ساكنين هو في المدرسة؟ هلا هو ساكنين في مدرسة؟ هلا لا خلف المدرسة، العوائل جابون بجنب المدرسة. في عوائل؟ في عوائل. في عوائل. في عوائل من جنسيات مختلفة، في تونسية، في يعني كدرع البشري يستخدمون كدرع بشري؟ لا، هذول أزواج للمقاتلين من داعش. داعش لە چوار میحوەرەوە گەمارۆدراوە ڕێگەی هەڵاتنیشیان لێ گیراوە کە دەریایە. لەم قۆناغەدا باشترین پێشڕەوی بۆ ئەم هێزانە ئەوەیە کە بتوانن لە ڕۆژێکدا 8 بۆ 10 ماڵ کۆنتڕۆڵ بکەن. لەم ڕوبەڕووبوونەوانەدا هیچ مەودایەک بۆ هێرشی فڕۆکە جەنگیەکان نەماوەتەوە. هێزەکانی بنیانی مەرسوس دەیانەوێت قۆناغێکی دیکەی هێرش دەست پێ بکەن بە تانک و زری پۆش. ئامادەکاری بۆ ئەو هێرشە دەکرێت. چەکدارانی بنیانی مەرسوس لە نێو کوچە و کۆڵانەکان بەدەنگی بەرز داوا لە خێزان و منداڵی چەکدارانی داعش دەکەن خۆیان ڕادستی هێزەکانیان بکەن چونکە ڕێگە بە دەربازبوونی چەکدارانی داعش نادرێت. من يسمع هذا النداء عليه الإجابة. يوجد ممر آمن للنساء والأطفال من جهة المدرسة، لا تتأخروا، أنتم الآن في الوقت بدر الضائع. ئەمانەی کە هەڵاتون خێزان و منداڵی چەکدارانی داعشن خۆیان ڕادستی هێزەکانی بنیانی مەرسوس دەکەن. هێرشی تانک و زری پۆش دەستی پێکرد. هێزەکانی بنیانی مەرسوودن ئێستا هەموو ناوچانە دەکەنە ئامانجکە لەلایەن چەکدارانی داعشەوە خود چەکدارانی داعشی تێدا جێگیر بووە چەکدارانی داعش لەوێ ماون ئێستا لەو دیوی ئەم ناوچەیەوە لەو دیوی ئەو کابینەوە کە دانراوە کابینەیەکی درێژە بۆ ئەوەی چەکدارانی داعش ئەم ناوچەیە نەبینن چەند تانک و زری پۆشێک دانراوە و تانک و زری پۆشانە هەموو ئەو جم و جوڵی چەکدارانی داعش دەکاتە ئامانج لەم ناوچەیە و هێزەکان لێرەدا بە بەردەوامی لە پێشڕەویدان و پێشڕەوی ئەو هێزانە کە لێرەدا هەن وای کردووە کە چەکدارانی داعش ئێستا زیاتر گەمارۆ بخۆن ئەو گەمارۆی کە لێرەدا گەمارۆی چەکدارانی داعش دراوە.
دەبێتەوە و هێزەکانی بنیانی مەرسوودەوان لە پێشڕەوی بەردەوامدان تاوەکوون بتوانن لە ماوەیەکی کەمدا سرد لە تەواوی چەکدارانی داعش پاک بکەنەوە. ئێستا وەک دەبین شەڕێکی زۆر قورس لە نێوان چەکدارانی داعش و هێزەکانی بنیانی مەرسووددا هەیە. هەدەفی قەنە سەدە وەرە لێرەوە چینە ئەودیو زۆر بە پەلەیە چین. چەکدارێکی داعش پاش گەمارۆدانی ناچار بە خۆتەقاندنەوە دەکرێت. چەکدارێکی داعشە کوژراوە کەوتۆتە ژێر ئەو سەقفەوە بۆنێکی زۆری دێ ئەمناوە وی بە دوای ئەو چەرمەدا دەگەڕێن. ئێرە چەکدارانی داعشە ماڵیان بەکارهێناوە وەکو شوێنێکی بچووک بۆ تیمارکردنی ئەو بریندارانن کە هەیە. وەک دەبیندە لێرە چەندین کەلوپەلی دەرمان هەن بەکارێن هێناوە وەک دەبیندێت هەموو ئەمانش ئەو کەلوپەلانن کە بەکارهێنراون بۆ تیمارکردنی بریندارەکەنن، بەڵام هێشتا کە ئێمە ناتوانین ئەوانە بکەینەوە چونکە بە تاواتی نەپشکێنراون دوور نییە لەنێ ئەواندا چەکدارانی داعش بۆمبی چێنراویاندا نابێت. ئەمە لێرە ئۆتۆمبیلێکی بە مێڕێژکرا و خۆی بەو هێزانەدا تەقاندۆتەوە وەک دەبیندێت ئەم خانووە ڕووخاوەوە شەڕێکی زۆر قورسە بۆ لێرە و ئێستا لەو دیوی ئەم ناوچەیەشەوە شەڕێکی زۆر قورس هەیە لە نێوان چەکدارانی داعش و هێزەکانی بنیانی مەرسوس. ئەوە پشتێنەیەکی بە مینڕێژکراوی چەکدارانی داعشە کە ئێستا ئەوەی لێ بکەیتەوە ئەتەقێتەوە کە یەکێک لە هێزەکانی بنیانی مەرسوس بینیویانێتەوە وەک دەبیندێت. احكي لي هاي منين لقيت؟ هذا دخلنا لمكان اقتحمناه فلقينا واحد مضروب ضربتها الدبابه الداعشي ففصلناه منه احنا حولناه. فصلته؟ اي فصلناه. هلا فوق هو الداعشي. هلا كيف المعارك هون؟ نعم المعارك كيف يعني كيف؟ المعارك يعني ماشي ان شاء الله 100%. ماشي ان شاء الله. تعتقد الداعش بينتهي في خلال الايام القادمه ان شاء الله؟ والله بالكثير ديما بيكون 7 ايام ان شاء الله بيكون اكثر شيء 7 ايام. اكثر شيء لان ما عادش مازال الجهه هذه ممكن مازال حدود 100 150 متر والجهه هذه ممكن حدود 300 متر يعني كله تقريبا 700 متر مربع. شكرا. ئەو پشتێنە بە مێڕێژکراوی چەکدارانی داعشە کە ویستویانە خۆیان بچەقێنەوە ئەو دەوتێ هەموو ئەو چەکدارانەی کە لێرەدا هەن ئەم پشتێنەیان پێیە و ئەو کاتێک کە هێزەکان دەگات دەسەریان ئەوان خۆیان نەتەقێنەوە. شکرا. ماشي سلام عليكم. خەڵکی لیبیا پێیان وایە ئەو شۆڕشەی دژی معەممەر قەزافی هەڵیان گیرساند هێشتا بەردەوامە چونکە دەوترێت لایەنگرانی قەزافی بەشێکیان چوونەتە نێو داعشەوە و بەشێکی دیکەشان وەکو خانەی نووست و کار بۆ ئەو ڕێکخراوە دەکەن. هلا انتهت الثورة وما بعد الثورة في فلول نظام باقي؟ صحيح كثير منهم اللي هرب إلى تونس والجزائر وكل الدول توزعوا طبعا وهربوا معهم مليارات من النقود واصبحوا اتباع القذافي يدعموا في ضد الثوره. الدواعش يبعثوا للدواعش. لا حتى ضد الثوره والدواعش واصبحوا يبعثوا لهم في الاموال يبعثوا لهم في الاليات. هم بيدعمون الدواعش؟ اكيد لان هم نفس الهدف هم هدفهم يعني تحطيم الثوره يبوا يرجعوا يبي القذافي يرجع المنظومه بتاع الاولى. يعني الثورة لحد الآن يعني مستمرة في ليبيا؟ لا الحمد لله مستمرة الحمد لله بإذن الله ولن تسقط بإذن الله. شەڕ لە سیرت بەردەوامە دەمانەوێت لە میحوەرێکی دیکەوە بچینە پشتی سرت. ئێرە مینای سرتە هاتوین تاوەکو لەگەڵ هێزە دەریاوانەکانی لیبیا بچینە پشتی ئەو شارە لە ڕێگەی دەریای سپی ناوەڕاستەوە. ئەمە هێزی دەریاوانی لیبیان
کە لەسەر ئەم گەشتیانە چەکی قورسیشان تاوەکو ڕوبەڕووی چەکدارانی داعش ببنەوە لە هەر شوێنێکەوە ئەگە جم و جوڵیانە بێت چونکە چەکدارانی داعش زۆر هەوڵ دەدەن لە ڕێگەی دەریاوە دزە بکەن هەڵبێن بەڵام هێزە دەریاوانیەکانی حکوومەتی لیبیا هەموو ڕێگەیەک لە چەکدارانی داعش دەگرن بۆ هەڵاتن. ئێمە چاوەڕوانیەوەین ئێستا مۆڵەت وەرگین و پاشەو مۆڵەتە لەگەڵ ئەو هێزەدا کە لێرە هێزی دەریاوانیە بەڕێکەوین. دوجار مۆڵەتیان پێداین کە لە ڕێگەی دەریاوە بچینە میحوەرێکی دیکە. کاری سەرەکی ئەم هێزانە چاودێریکردنی جیزەی بەحریە ئەو ناوچەی کە داعش تێیدا گەمارۆدراوە. محصور البحر خلاص خلوه كانت هيك على اساس ان اللانشه الحربيه هنا على اساس انه ما يقدرش حد يطلع لان اي حد بيطلع بينضرب يعني. دواعش معاهم عوائل، هل كم عائلة باقي فيه هون تقريبا؟ والله اعلم لكن مش حيكونوا يعني الرمال يطلع مجموعة 30 عائلة في الجلوة هيك ما الحدود هذا في مجموعة يعني حاليا عن طريق البحر كل شيء منتهي بالنسبة لداعش مسكر. البحر ما عندهاش وين يطلع، مسكر كله، هم محصورين في منطقة ضيقة كلها تو. هو حتى قريب للبحر ما يقدرش يقرب للشط بروحه. داعش دەیانەوێت ئەم دەرچەیە بەکاربهێنن بۆ هەڵاتن لە جیزەی بەحری نزیک بووینەوە دەنگی شەڕ و ڕوبەڕووبوونەوە و تەقەی چەکدارانی داعش دەبیسترێت. جگە لەم کەشتیە دەیان کەشتی دیکە لە دەریای سپی ناوەڕاست دەسوڕێنەوە و چاودێری دۆخەکە دەکەن. شەڕ و ڕوبەڕووبوونەوەکان ئێستا لەگەڵ چەکدارانی داعشدا گەشتۆتە بازنەیەکی بچوو کراو. ئێستا شەڕ لە جیزەی بەحریەیە ناوچەیەکە لە سرت کە دەکەوێتە سەروی سرتەوە کۆتا بەشی سرتە ناوچەیەکە پێی دەوترێت جیزە البەحریە. ئەو دوو کەڵای کە بەرزوەتەوە ئێستا شەڕ لەوێ. لە کەناری ئەم دەریایە داعش 21 قبتی میسری بە دڕندانەترین شێوە سەربڕی. داعش بە خوێنی ئەوان کەناری دەریای سپی سوور کرد. ئەوەی کە قسە دەکات ئەگەرچی دەم و چاویدا پۆشیوە بەڵام پاش ماوەیەک ناسنامەکەی ئاشکرا بوو کە بە پلاندا ڕێژەری ئەو تاوانە ناسرا. ئەو بە ئەبوو نەبیل ئەمباری بانگ دەکرا، ناوی خۆشی وسام نەجمەدین زەیدا، نازناوی ئەمباریە، ناسنامەی عێراقیە و لە نەتەوەی تورکمانە و خەڵکی تەلەحفەرە. دامەزرێنەری ڕێکخراوی قاعیدە بووە لەگەڵ زەرقاوی لە عێراق. لەلایەن ئەمریکیەکانەوە دەستگیر کرا لە گرتوخانەی بۆکە. لەوێ چاوی بە ئەبوو بەکر بەغدادی دەکەوێت و هەر لەو گرتوخانەیە فێری زانستە شەرعیەکان دەبێت. لە هێرشی داعش بۆ سەر گرتوخانەی ئەبوو غرێب ئازاد دەکرێت و دەست بەجێ بەیعەت بە ئەبوو بەکر بەغدادی دەدات. سەرپەرشتی هێرشەکانی تکریت و بێجی کردووە. لە نۆڤەمبەری 2014 وەکو نێردەی ئەبوو بەکر بەغدادی دەچێتە لیبیا و لە شاری درنە ڕێکخراوی داعش دروست دەکات. دەستی لە چەندین تاواندا هەبووە، دیارترینیان سەربڕینی 21 قبتی میسری. لە 14 نۆڤەمبەری 2015 پێنتاگۆن کوشتنی ئەبوو نەبیلی ڕاگەیاند کە لە شاری درنە کەوتبووە بەرهێرشی فڕۆکە جەنگیەکانیان.
دەگەڕێینەوە و دەمانەوێت بچینە ئەو شوێنانەی کە داعش لە سرت وەکو دام و دەستگای فەرمی خۆی بەکاری هێناوە و تاوانی تێدا ئەنجام داوە. ئێرە کۆمەڵگەی نیشتەجێبوونی ژمارە 4 لە سرت کە شوێنێکی ناسراوە و چەندین ئۆتێلی ناسراوی لێدایە و زۆربەی ئەو کەسانێک کە لە سەردەمی معمەر قەزافی سەردانی لیبیان کردو لێرە پێشوازیان لێکراوە لەم کۆمەڵگە نیشتەجێبوونەکە ئۆتێلێکی زۆری لێیە. چەکدارانی داعش لە نێو ئەم کۆمەڵگە نیشتەجێبوونە گرتوخانەیەکیان هەبووە، لە نێو ئەم گرتوخانەیەدا چەندین کەسیان ئەشکەنجە داوە. ئەوەی هاتی بێتە نێو ئەم گرتوخانەیە دوا بە دوای ئەوە لەلایەن چەکدارانی داعشەوە کوژراوە. من دەمەوێت لە نێو گرتوخانەکەدا ببینم بزانم چی تێدایە. لێرەدا هەموو ئەو کەسانی کە هاتوونەتنێ ئەو ئەم گرتوخانەیە یادگاری خۆیان نووسیوەتەوە. بۆ نمونە لێرە کەسێک نووسیەتی ربي يحفظك يا أمي الغالية أمي أعز الناس. ئەوە بۆ دایکی شتێکی نووسیوە لێرە. ئەمە لێرە کەسێکی تر نووسیوەتی في يوم ما سوف أرحل ولن يبقى إلا كلماتي. ئەڵێ ڕۆژە لە ڕۆژان من ئەڕۆم هیچ شتێک نامێنێتەوە تەنها ئەو وشانە نەبێت کە من نووسیومە. ذكريات المظلوم. ئەمە ئەم ناوە ذكريات المظلوم فائد الغولي. ئەو کەسە ناوی ئەو کەسەیە لێرە بەدەیان کەسی دیکەش بەم دیوارانەدا لێرە شتی خۆیان نووسیوەتەوە چونکە زانیانە ئەمە دوا ساتی ژیانی ئەوانە بەم دەرگایانە نووسیویانە. ربی فرج علينا، خوای گیان دەربازمان بکەی. لەم گرتوخانەیە تەنها 2 کەس ڕزگاریان بووە. سامی مەسعود یەکێکە لەو کەسانە کە پاش چاوخشاندنەوە بە کەیسەکەی لەلایەن داعشەوە ئازاد کرا. ئەو بە تۆمەتی فرۆشتنی جگەرە و تەماشاکردنی فەیسبوک دەستگیر کرا. الدواعش كلاب أهل النار. أنا كنت محبوس عندهم هنا 14 يوم. كيف كان تصرفات الداعش معك يعني؟ كيف بيتصرفون؟ والله رعب مش عارف مصير. مش عارف، واحد قاعد في مكان مش عارف مصير شنو. كان معك أشخاص؟ كان معي 3 أشخاص ثانيين. 3 أشخاص. كان معي قاضي محامي، كان معي واحد ثاني كان مشكلته بسيطة هيك شجرة. بأي تهمة أنت سجنت هون؟ والله على أساس إنه دخان، محل بيع دخان يعني على أساس أنت كان عندك محل دخان؟ محل مواد غذائية. ما فيش دخان، ما لقوش عندي دخان. ومسكوا التليفون فتشوه، لقيوا فيسبوك. أنت فكرت في سجن يوم من الأيام تنجي من هذا السجن؟ والله الحمد لله فضل من ربي، يعني ما فيش حاجة يعني. الأشخاص معك يعني شو مصيرهم؟ واحد أدموه والثاني خرج الحمد لله. خرج. 2 خرجوا وواحد أدموه. هەموو کەسانەی کە لە گرتوخانەکانی داعشدا بەند دەکران پێش هەموو شتێ دەهێنرانە ئێرە. ئەم دوو ژوورەی کە بە تەنیشتمەوەیە لەو دوو ژوورەدا لێکۆڵینەوەی وردیان لەگەڵ دەکرا. لێرەدا لێکۆڵینەوەی سەرەتاییان لەگەڵدا دەکرا، دواتر دەهێنراوەنە ئەم ژوورە لێکۆڵینەوەیکی دیکەیان لەگەڵا ئەکرا. پێدەچێوە شوێنی یەکێک لە بەرپرسەکانم بوو بێت چونکە لەم ژوورەدا ژوورێکی ڕێکخراوە. دواتر ئەگەر هەر کەسێک کە بە تاوانێک یاخود بە تۆمەتێک دەستگیر بکرایە و دانی بە تاوانەکەی خۆیدا نەنایە ئەلێرە دەستیان ئەبەستەوە و هەردوو پیان ئەبەستەوە. لێرەدا ئەشکەنجە و ئازارێکی زۆریانەدا. دوای ئەوە ئەگەردانی بە تاوانەکەی خۆیدا بنایە هەر ڕاستەوخۆ دیوی ئەم ژوورە گرتوخانەی داعشە
دەنێردرا بۆ ئەو گرتوخانەیە و کە ئەمە گرتوخانەکەیە لێرەوە ڕاستەوخۆ لەم گرتوخانەیە بەند دەکرا. ئێرە گۆڕەپانی شەهیدانی سیرتە. هەموو ئەو کەسانەی کە تاوانەکانیان بەسەردا ساغ دەبوویەوە لێرە سزاکەیان لەلایەن داعشەوە بەسەردا دەسەپێنرا، وەکو دەستبڕینەوە و هەڵواسین و گولەبارانکردن و چەندین تاوانی دیکە. احكي لي شو القصة هذا الميدان؟ هذا ميدان الشهداء طبعا في وسط مدينة سرت وداعش كان يجمع في الأهالي يدير في استيقافات بوابات في الطريق هذه والطريق هذه والطريق هذه ويجبر الأهالي على النزول لحضور إعدام الناس بالرصاص أو قطع الأيدي. ئێرە گرنگترین جێگای چەکدارانی داعش بووە لە سیرت، چونکە لەم شوێنەدا پەیامی خۆیان بە خەڵکی ئەم شارە و دەوروبەری گەیاندووە. ئەم شوێنەی کە من بۆی هاتووم شوێنی ڕادیۆ و تەلەڤیزیۆنی چەکدارانی داعش بووە لە سرت و لێرە چەندین بڵاوکراوەیان بڵاو کراوەتەوە و هەموو بڵاوکراوانی کە لە سرت هەیان بووە بۆ دانیشتوانی ئەم ناوچە و دەوروبەری لێرەدا بڵاو کراوەتەوە بەدەیان بڵاوکراویان لەوێ کەوتووە و ئەوەی کە لە بەردەستی منایە کاتی دەستپێکی بەرنامەکانی ئەم ڕادیۆ تەلەڤیزیۆنی چەکدارانی داعش بووە کە لێرەدا بە چی شێوەیەک دەست بە پەخشی خۆیان دەکەن و دواتر چۆن کۆتایی بە پەخشەکەیان دێنن و هەموو کاتەکانشی تێدا نووسراوە لە بەرەبیانەوە تاوەکو کاتەکانی دیکە و ئەو شتانشی کە لێرەدا دەیبینن ئەو شت و کەلوپەلانەیەکە بۆ ئەو ڕادیۆ تەلەڤیزیۆنە لێرەدا بەکارهێنراوە. زۆربەی ئەو پەیامانەی کە چەکدارانی داعش ئاراستەی خەڵکیان کردو و ئەو ڤیدۆ تۆمارکراوانەی کە هەیان بووە لە نێو ئەم بینایەدا بووە لە سرت و ئەمە مەڕێژ کە دەبینرێت لێرەوە دەچێت بۆ ستۆدیۆ ئەو ستۆدیۆی کە چەکدارانی داعش ڤیدۆ تۆمارکراوەکانی خۆیان تێدا بڵاو کردووەتەوە. وەک دەبینرێت ئەم ژوورێکە کە ستۆدیۆیەک بووە بەکاریان هێناوە فەرش کراوە و چەندی شتی دیکەی تێدادانراوە کە بۆ ئەوەی ڤیدۆ تۆمارکراوەکانی خۆیان لێرەدا بڵاو بکەنەوە، بەڵام ئێستا دەبینرێت بەشێک لەو شتومەک و کەلوپەلانەی کە لێرەدا هەبووە سوتاوەەوە بەشێک لە کەلوپەلەکانی دیکەش کە ئەمە ئێرە ناوەی نزیکەی چەند دوو مانگ یاخود مانگونی و دوو مانگە بێ کۆنتڕۆڵ کراوەتەوە. ئەوش بۆ تاوەکاری هەندێک لەو کەلوپەلانەی کە خۆ ئەو شتومەکانەی کە بۆ ڕادیۆ و تەلەڤیزیۆن لێرە بەکارهێنراون دەرکراون و دواتر بینایەکە و ئەو خانۆی کە لێرەدا هەبووە گڕی تێبەردراوە. ئەو کەلوپەلانەیە کە بەکارهێنراوە چەکدارانی داعش لێرە بۆ ڕادیۆ و تەلەڤیزیۆنی خۆیان بەکاریان هێناوە. سپیکەرێکە ئەوش چەند ئامێرێکی دیکەیە ئەمە تەلەڤیزیۆنێکە لێرە چەکدارانی داعش لێرە بەکاریان هێناوە و لێرەش بە هەمان شێوە چەند جێگەیەکی دیکە هەندێک لەو شتومەک و کەلوپەلانەی داعش کە بۆ ڕادیۆ و تەلەڤیزیۆن بەکاری هێناوە لێرە ماوە. ئێرە مەکتەبێکی دیکەی ڕاگەیاندنی چەکدارانی داعش بووە لە نێو سرتدا، ئەوەی کە بەدەست منەوەیە ئەو نامەیە کە پێویست بۆ یاخود هەر کەسێک ویستی بێتی داواکاریەک بگەێنێ بە ئەمیری داعش لێرە بە والی داعش لێرە بەم نووسراوە پێی دەگات
أو الرسالة للوالي. نوع الرسالة جواركي طلبة ياخذ داواكاري ياخذ بيشنيارة ياخذ آموشگاري ياخذ سكالايكا ياخذ كسيكا استميل يكراوة ياخذ بيشنيارة ودواتر كنية الأخ ناوي أو كسا وكنية كيتشي بوا أو لانيك أم بيوندي بيو هبوا وأو كاري كويستويتي العمل المكلف بيكا والأمير المباشر راسه خو أمير وإلى والي طرابلس حفظه الله كاليرا والنسرة وبوشيويا بمشيويا أو كساني كويستويانا سكالا ياخذ دنجان بقى بوالي سرت للرجي أمنا ميوا سكالايان تومار كردو سكالا كان جيشتو بوالي سرت. سەرباری ئەوەی کە داعش توانای هێرشکردنی نەماوە بەڵام خەڵکی سرد هێشتا نەگەڕاونەتەوە تەنها چەند ماڵێک نەبێت کە لە سەردەمی داعشیشدا ئەوان سیرتیان بەجێ نەهێڵا. عەلی عەقیل یەکێکە لەو کەسانەی کە چەندین چیرۆکی داعشی لایە و باس لە تاوانەکانیان دەکات. ما تركت سرت؟ لا ما تركت سرت والله. كيف كان التعامل داعش خلال هذه السنة معكم؟ والله رينا منهم المرة شوية. رينا منهم الحين حقيقة الصراحة الإسلام منهم براء. شو كان بيسوون هو؟ والله كانوا يصلبوا في الناس. يصلبون الناس في منطقة اسمها في الزعفران منطقة جزيرة الدوران هذه. كانوا يصلبوا فيها الناس وكانوا يعدموا فيهم في الساحة. ايوه. وكان من غير وخفيه كان اعظم في ساحه كبيره هذا الساحه كان يعدمون هاي كان يعدمون بها بالرصاص وقطع السيف. هل انت عندك محل؟ في كان الداعش موجودين في زمن الداعش انت كنت تبيع السيجاره او فد شيء اخر؟ لا قبل الدواعش لا قبل الدواعش كانوا نبيعوا لكن بعدها يلقوا عندك سيجاره واحده يا ويلك يا سواد ليلك تعرفها هاي؟ نعم. والحمد لله يعني وفجوا الحمد لله جماعة البنيان وهذا لأن إرهاب على ليبيا كلها وعلى العالم كله. نعم. هل الحياة راجعة من هذا المنطقة؟ لا الحمد لله من أفضل إلى أفضل إن شاء الله من أفضل إلى أفضل. دەگەڕێمەوە شاری میسراتە دەمەوێت چاوم بە وتەبێژی هێزەکانی بنیانی مەرسوس بکەوێت. أول مرة أريد تحكي لي عن من هو المستفيد في بقاء داعش في ليبيا والعمليات وين وصلت؟ بسم الله الرحمن الرحيم. طبعا اللي مستفيد من بقاء داعش في ليبيا إذا كان ناس ليبيين يعني نعتبرهم ناس غير وطنيين، ناس يحبوا دمار ليبيا، ناس ما يبوش استقرار يكون في ليبيا، واعتقد انها الفئه هذه فئه قليله جدا. قبل ما نحكي على هذا ما هو السبب الظهور الداعش في ليبيا؟ بالدرجه الاولى وجود فراغ امني داخل مدينه سرت مكن داعش انهم يكونوا متواجدين في الاول بدايه بالعدد قليل ثم بدا يكبر شيئا فشيئا. نعم. العمليه حاليا وين وصلت؟ العملية الآن وصلت إلى مرحلة النهاية، تعتبر نهاية المعركة الآن في الأمتار القليلة، المساحة في أقل من نصف كيلو متر مربع، عدد منازل بسيطة اللي محتفظ بها داعش. اليوم أعتقد أنها أكثر من نقولوا منتصف الجيزة تم تحريرها بالكامل. حاليا عسكرية داعش سقطت. بالضبط من ناحية عسكرية داعش انتهى. هناك أصوات تنادي بانقسام ليبيا ما بعد داعش. أدعو الله أن ما يصيرش انقسام، الانقسام بعيد جدا جدا. شكرا سيادة، شكرا تسلم. هێزەکانی بنیانی مەرسوس هێرشی کۆتایی بۆ کۆنتڕۆڵکردنەوەی سیرت ئەنجام دەدەن. سەبارەت بە کۆنتڕۆڵکردنەوەی سرت و کاتی کۆنتڕۆڵکردنەوەی سرکە نزیکەی زیاتر لە 6 مانگە ئۆپەراسیۆنی کۆنتڕۆڵکردنەوەی سرت دەستی پێ کردووە. لە ماوەی چەند ڕۆژی داهاتوودا سرت بە تەواوەتی لە چەکدارانی داعش پاک دەکرێتەوە و بە پاککردنەوەی بە پاککردنەوەی سرت ئیتر داعش لە لیبیا کۆتایی پێدەهێنرێت.
دوجار ئاڵای داعش بە تەواوی لە سرد هێنرایە خوارەوە و لیبیا وەک یەکەم وڵات کۆتایی بە داعش هێنا. هێزەکانی بنیانی مەرسوس ئاهەنگی سەرکەوتن دەگێڕن. الحمد لله بفضل الله اليوم تمكنا من السيطرة على آخر معاقل قيادات تنظيم داعش ولله الحمد. سەرباری ئەوەی کە داعش لە لیبیا کۆتایی هات، بەڵام بەهۆی دابەشبوونی وڵات بەسەر چەند باڵێکی سەربازی و ململانی نێوان لایەنە سیاسیەکان و بوونی گروپی میلیشیا لە دەرەوەی حکوومەت چاوەڕوانی ئەوە دەکرێت لە پاش داعش شەڕی ناوخۆیی دەست پێ بکات. نەهامەتیەکانی ئەو شەڕاش باجەکەی زۆر لە شەڕی داعش قورسترە بۆ خەڵکی لیبیا.